نبوونی هێزێکی نیشتیمانی بە دەرلەدەستی حزب تاوەکو ئێستا بوونی نییە لە هەرێمی کوردستان. پارتی و یەکێتی بە پلەی یەکەم و بەشێک لە حزبی تریش تاوەکو ئێستا پێشمەرگە بەهی خۆیان دەزان و دەست لە کاروباری سەربازی هەڵناگرن و ناهێڵن هێزێکی نیشتیمانی دوور لە حزب لە هەرێمی کوردستان هەبێ. وەک شارەزایەکی سەربازی دەڵێت هەمیشە پارتی و یەکێتی پێشمەرگەیان بۆ بەرژەوەندی خۆیان بەکار هێناوە. تاوەکو ئێستا ناڵێن پێشمەرگەی کوردستان، تەنیا دەڵێن پێشمەرگەی پارتی یاخود یەکێتی. زۆرمان هەوڵدار لە ڕێگای وەزارەتی پێشمەرگەوە کە بتوانین هێزی پێشمەرگا بە نیشتمانی بکەین، هێزی پێشمەرگە یەک بخەینەوە. بەڵام ئەو حیزبانە بەداخەوە لە پێناو بەرژەوەندی خۆیان بۆ ئەوەی بتوانن هەم شکۆی پێشمەرگا تێک بچێنن. بەداخەوە کە ئەو قسەیە دەکەم چکۆ پێشمەرگە ناوەکی گەلێک پیرۆزە. ئێمە شارەزایی باشمان هەیە لەسەر پێشمەرگا، بەڵام بەداخەوان لە بۆ بەرژەوەندی خۆیان شکۆی پێشمەرگەیان تێکشکارنیان هێزی پێشمەرگە یەگرتو لە کوردستان دروست بکرێتن. ڕۆژنامەنووسێکیش باس لەوە دەکات تا حزب بتوانێت مانۆڕەی سەربازی بکات هەرگیز چاوەڕێی هێزێکی نیشتیمانی لە حزبی چەکدار ناکرێ، کە خۆیان لە ئێستادا بانگەشە بۆ هەبوونی هێزێکی نیشتیمانی دەکەن کە هەر خۆشیان ڕێگرن. یەکخستنەوەی هێزەکانی پێشمەرگە پێویستە لەم کاتەدا و هێزێکی نیشتیمانی بێ، حزب تەداخولی هێزەکان نەکاتن و تەنها ئەو هێزانی کە ئێستا هەن لە چوارچێوەی یەک باس نەکۆ بکرێنەوە و فەرمان لە وەزارەتی پێشمەرگە وەربگرن، نەک فەرمان لە حزبانە وەربگرن کە ئێستا سەرپەرشتی دەکرێن لەلایەن کۆمەڵێک لایەن. گۆڕانیش لە خولی چوارمی پەرلەمان دوای چەندین هەوڵ بۆ یەکخستنی هێزی پێشمەرگەی کوردستان، سەرڕای ڕێگریەکانی پارتی و یەکێتی کاندەکان لە ئێستاشدا سوورن لەسەر دروستکردنی هێزێکی نیشتیمانی دوور لە دەستی حزب و لە چوارچێوەی وەزارەتی پێشمەرگەدا. کاری سەرەکیمان لە پەرلەمانی خستنی ئەو هێزانەبی و نەهێشتنی ئەو ناوانەبی بە هەمووی بکرێتە هێزی پێشمەرگەی کوردستان لەسەر یەک ناو، لەسەر یەک شیعار، لەسەر یەک لۆگۆ، ئەمە بتوانین کاری لەسەر بکەین لەبە ئەوی بتوانین پارێزگاری لە خاچی هەرێمی کوردستان بکەین. ئەگەر بەم شێوەیە نەبی ئێمە هیچ کاتێک ناتوانین پارێزگاری لە خاچی هەرێمی کوردستان بکەین. ناتوانین چی دیکە پێشمەرگەکانمان لە ڕێگەی فرانکە بەرپرس و فرانکە مەسئول و فرانکە کەس ئیعازی بداتن. دەبین لە ژێر یەک ناو، یەک قیادا، یەک هێز بێتن بۆ ئەوەی بتوانین پارێزگاری لە هەرێمی کوردستان بکەین. لە پێناو بەرژێوەندەکانی خۆیان هەر یەکە لە پارتی و یەکێتی نایانەوێ هێزێکی نیشتیمانی هەبێت. وێڕای چەندین هەولی بزوتنەوەی گۆڕان بۆ دوورخستنەوەی دەستی حزب لە نێو هێزەکانی پێشمەرگەدا و کۆکردنەوەی هەموو هێزەکان لە چوارچێوەی وەزارەتی پێشمەرگەدا. ساڵح هەرکی کێنن هەولێر.